ئەم پارکە گەورەیە کە ڕوبەرەکەی 4000 دۆنمە لە لێواری وشکبوون و داخستنی گەشتیارانداە. بەڕێوەبەری پارکی هەواری شار دەڵێت پارکێک بەو گەورەیە کە بە کەمتر لە 30 باخەوان نەخزمەت دەکرێت و نابڕێوە دەچێت. ئەمە سەرەڕای ئەوەی نووسراویان ئاراسەی سەرۆکایەتی شارەوانی سلێمانیش کردووە کە هەرچی زووە چارەسەری ئەم مەترسیە گەورەیە بکەن. ئێمە هەموو هەوڵێکمان ناو دارەکانمان وشک نەبێ بە کەمترین کرێکاری کە بە لەبەر دەستدا بووە توانیمانە بەست دارەکان ئاو بین و ڕۆژانە خۆشدەزانی ئێرە خەڵکانێکی زۆریان بۆ سەردانی کە ئەمە شۆکارێکە بۆ ئەوی کە پاڵەپەستوویەکی زۆر لە سەردار و درەخت و چیمەنوکان بە تایبەتی بکێ و کە تۆ هەموو خەڵکەش بێت و خزمەتی شینەکەی هۆکارە بۆی کە گوڵەکانمان وشک بێت چیمەنەکانمان فەوتێت یعنی زۆر دارمان هەیە و ئێستا وشک بووە. هەرچی شارەوانی سلێمانی شەدەڵێت ئەوان لە مانگی یەکەوە نووسراویان ئاراستەی وەزارەتی شارەوانی کردووە لاولێر، بەڵام نەوەڵامیان داوینەتەوە و نەپارەی پێویستیشمان لەبەردەستدایە بۆ چارەسەرکردنی پارکی هەواری شار و سەرجەم باخچە و پارک و بلوارەکانی بیکەش کە ئێستا ئەوانیش لە لێواری وشک بوون و مەترسیدان. لە مانگی یەک و دو سەرۆکی شارەوانی سلێمانی داوای بودجەی تایبەتی کردووە بە پاراستنی سەوزای و پارکەکانی ناوشاری سلێمانی، یعنی خەلەلەکە لەلایەن سەرۆکایەتی شارەوانی سلێمانی و شارەوانی بەڕێبەرایەتی هەواری شارەوانیە. ئێمە ئەوەیە بڵێین درەنگ جوابدانەوەی نووسراوەکانی شارەوانی سلێمانیە کە بێ بودجەشی تایبەتی بۆ تەرخانکرێت. سلێمانی خاوەنی 453 باخچە و پارک و 88 بلواری ڕسمی و لاوەکیە. قسەکە لەسەر ژماری چەندێتی باخچە و پارک و بلوارەکان نییە، بەڵکو مەترسیە گەورەکە ئەوەیە ئەم پارکانە لە لێواری لە ناوچوون و شکبووندان و دەکرێت ئاوەڕی جدیان لێ بدرێتەوە. ڕاستەکردنەوەی باخچە و پارک هەم ژینگە لەبار دەکات و هەمیش پاڵپشتیەکی گرنگیش دەبێت بۆ سەرخستن و پێشخستنی کەرتی گەشت و گوزار، بەڵام دەبێت حکوومەت خۆی بێتە سەرخەت ڕاستەوخۆ بۆ ئەوەی لە مەترسی وشکبوون و فەوتاندن بیان پارێزیێتەوە کە چاوەڕوان دەکرێت ئەم پارکە گەورەی شار لە چەند ڕۆژی داهاتوودا بەرەو داخران بچێت. گۆران سیرنووری، گەلی کوردستان، سلێمانی.